سلام هارن لە ڤیدیۆیدام باسی ئەوەتان بۆ دەکەم کە چۆن پارتیشنی هارد درایڤ بکەین و دواتریش فێرتان دەکەم کە چۆن بیسڕنەوە من لە ویندۆز ١٠ ئەیکەم تەبان بەڵام لە ویندۆز حەوتا ڕێگاکانی کەمێک جیاوازە خۆ جیاوازی نیە سەرەتا ئێمە چینە سێرچ لە سێرچە ئەدمین دەنووسین ئەوکو دەبینن ئەدمینستریتیڤ تولزمان بۆ دێ یا کۆنترۆڵ پانڵ کلیک دەکەینە سەری دواتر ئەلێرەدا دەبینی کۆمپیوتەر مەنیجمنتمانە ئەوە هەڵدەبژێرین و دواتر لە بەشی ستۆرج دیسک مەنیجمنت هەیە تاوان ئێمە ئەلێرەدا شەکەمان دەکەین وەکو دەبینن ئێمە ئەلێرەدا هاردی سیمانە و هاردی ئینچ مانە من هاردی سی پارتیشنەکەم چی دەکەین پارتیشنەکە دیاریەکەین یان بلین درایڤەکە هارد درایڤەکە بە دواتر رایت کلیک دەکەینە سەری وەکو دەبینن شرینك ڤۆلیوم هەیە هەڵی دەبژێرین چاوەڕێن بە ئەلێرەدا داوای ئەو بەشەمان لێ دەکات کە چەندێک دەوێت بۆ ئەو پارتیشنی کە ئیکەی واتە چەند سپیس دەوێت بە مێگابایت تەبان من ئەلێرەدا ١٠٢٤ دەنووسم یەک گیگابایت دەکاتە ١٠٢٤ مێگابایت کە واتە میسە یەک گیگابایت لە هاردی سیەوە ئەیکەمە پارتیشنیەکەم دانێکی دیکە دروست دەکەم ئەمە تەوان زیاترش لە فۆرمات شاکرێت بەڵام ئەمە من فۆرماتی ناکەم وەڵکو تەنها دروست دەکەم بە دواتر ئێمە ئەلێرەدا توانی چەند گۆڕانکاریەکی لێ بکەین رایت کلیک لە سەری ئەکەین نیو سیمپڵ ڤۆلیوم هەڵدەبژێری نێکست ئەلێرەدا هەر هەمان شتت لێ داوەکە نێکست ئەلێرەدا ئەڵێ چی پیتێکت ئەوێ دایبنی بۆ پارتیشنەکە و من ئەلێرەدا جی هەڵدەبژێرم نێکست ئەلێرەدا ئەڵێ فایل سیستەمەکە و ئینتیفئس بێ فات ٣٢ بێ فات بێ ئینتیفئس هەڵبژێرە دیفۆڵت ئەلێرەدا ناوێکی ئەدەینێ بۆ نمونە پیتیئسی ئەدەمێ بە کەیفی خۆتان نێکست فینیش فۆرماتی دەکات ئێستا وەکو بینتان ئێمە یەک گیگابایتمان لە هاردی سیەوە دا بە ئەم ئەمە ئێمە فێر بووین کە چۆن دروستی کەین وە دواتر دووبارە چۆن بیگەڕێینەوە ئەم یەک گیگابایتە بۆ هاردی سیەکە تاوان دووبارە رایت کلیک دەکەینەوە لەسەری ئەلێرەدا نووسراوە دلیت ڤۆلیوم کلیک دەکەینە سەری یەس ئێستا ئێمە یەک گیگابایت مانێ فری سپەیسە دووبارە کلیک ئەکەینەوە سەری دلیتی پارتیشنەکەش ئەکەین یەس ئێستا ئێمە یەک گیگابایت مان هەیە من ئەتوانی هەروە داینی ئەشتوانی بەکاری بێنیتەوە دووبارە بیهێنیتەوە بۆ هاردی سی لە هاردی سیە رایت کلیک دەکەین ئەلێرە نووسراوە ئیکستێند ڤالیوم نێکست هەڵی دەبژێریت ئەو یەک گیگابایتی کە ئەتەوێت بیدەیتە هاردی سی نێکست فینیش ئێستا ئێمە گیگابایتەکەمان دایەوە بە هاردی سی زۆر سوپاس بۆ گوێگرتن